بامەبەستی زیاتر هەماهەنگی لە نێوان هەردوو وەزارەتی کارەبای عێراق و هەرێم و چارەسەرکردنی کێشەی کارەبا لە ناوچە جێناکۆکەکان وەزیری کارەبای عێراق لەگەڵ وەزیری کارەبای هەرێم کۆبووە. کەمال محەممەد وەزیری کارەبای هەرێم ڕایگەیاند گرفتی هێڵەکان و یەک سیستەمی لە نێوان هێڵە هاوبەشەکانی هەرێم و بەغدا چارەسەر دەکرێن. مەبەستە سەرەکی هەف تەنسیق و هەف هاریکاریاندا بەرە هەردوو وەزارەتەدا بەردەوام بیت. هەروسا چەندین جهمە هەنە و گرێداینە پێکوو بە وانە مادەی 140 کوت بژنێ وەکو مەخمور و شێخان و ئەف دەبەرە هەتا ناحیا جەبار و ئەف دەبەرە پار چەندە خوازیەک مەش جەنابوی کردبوون و پشتی کو مەسەرەدانە بەغداژی کردبوو سوپاسانە بە ئەف داخوازیە زۆربەی ئەوان هاتنە جێبەجێکردن. هەروسا چەندین بابەتی دیترێ گرێدای بوون و شوانە ئەف پرۆژێت قەرزە یابانی شوانە مەحەتێ دێرالوک بۆیە و گرێدانە خەتێ 400 بەرە مە و میسول و تورکیادا بووە. عادل کەریم وەزیری کارەبای عێراق ڕایگەیاند هەوڵەکان بۆ ئەوەیە هەموو ئەو قەزا و ناحیە کێشە لەسەرەکان کە گرفتی کارەبای نیشتیمانیان هەبوو بێ خستنی هێڵەکان و دروستکردنی وێستگەی نوێ ئەو گرفتانە چارەسەر بکرێن. و ناوچانەی کە ناوچەی کێشە لەسەرەکانە کۆمەڵێ شار و قەزا و ناحیە کە هەم ئیقلیمی دارەیەکە هەرێمی کوردستان هەم لەگەڵ ئێمەشا بەشێکە لە ئێمە وەکو فەرمووی ناحیەی جەبارە و هەروەها بەرەو کفریۆ بچین ئەگەینە مەخمور و شێخان و هەروەها هەندێک کێشە هەیە لە مەتەقەی قەرانگیر و وانەش چارەسەری دەکەین. بەشێکی زۆرمان چارەسەر کردووە. هەندێک تەعاون و هاوکاری هەیە لە بواری کارەبا لەگەڵ هەردوو لای ئێمە هاوکاریەک دەکەین لە دێرلوک کێشەیەکی یانی ئێمە دەوارین بتوانین دوای ئەوەی کە موازنە لە عێراق جێبەجێکرا هاوکاریان بکەین بۆ و وێستگەی تەواو بێت. هەروەها لە هەندێ ڕەبت و هەندێ هاوکاریتری بواری کارەبا هەبوو بە تەفسیل کاری تەکنیکی بەحتە باسمان لێوە کرد و ئێمە هەمیشە هاوکاری تەواوی برای بەڕێز و وەزارەتی کارەبای هەرێمی کوردستان دەبین و عێراق وەحدەیەکی یەکێتیەکی یەکی چاوەڕێ دەکەین لە بواری کارەبا. ئێمە زۆربەی وڵاتانی دراوسێ ڕەبتمان هەیە ڕەبتی کارەبایی ئومێتەکەین لەگەڵ ئەقلیمیشا بە ئاسانی ئەو ڕەبتە جێبەجێ بکەین بۆ ئەوەی هەم سیستمی ئێمە سیستمی ئەوانی سەقاتی تێ بکەین. وەزارەتی کارەبای عێراق دوو گرێبەستی لەگەڵ وڵاتانی دراوسێ واژوو کردووە بۆ باشترکردنی دۆخی کارەبا. وەزارەتی کارەبای هەرێمیش تا کۆتایی مانگی دەی ئەمساڵ 500 مێگاوات کارەبای دیکە بەرهەم دەهێنێت و دەیبەستێتەوە با تۆڕی نیشتیمانی. سەرباز محەممەد، گەلی کوردستان، هەولێر.